بۆیە رسول اللە صلی اللە علیە وسلم فەرمێ ڕیبا سوخۆری فەرمێ 36 بەشە، دوای ترا فەرمێ 46 بەشە. فەرمێ کەمترینیان وەکو وایە زینا لەگەڵ دایکی بکەی، کەمترینیان وەکو وایە زینا لەگەڵ دایکی بکەی. حەدیثەکە لە سوننەی ئەبو داوودە صحیحە، بەیەقیش گێڕاویەتی و ئیمامی بەزاریش گێڕاویەتی. ئەفەرمێ بەڵام گەورەترین ڕیبا چییە؟ الاستطالة في عرض مسلم، دەم خستنە ناو ناموسی موسڵمانێک بێ بە بوهتان بڵێ زیناکار، پیاو بێ پێی بڵێ زینای کردووە، ژنە پێی بڵێ زینای کردووە، بڵێ دایان پیسان بوو. ئەوە گەورەترین ڕیبا. تاوانی بچووکترین ڕیبا چییە؟ زینا کردوە لەگەڵ مەحڕەمی خۆت، محارمی خۆت. بۆیە رسول الله صلی الله علیه و سلم لە فەرموودەیەکی ترا فەرمێ ان اربى الربا، گەورەترین ڕیبا سوخۆری بریتیە لە چی؟ استطالة المرء في عرض اخيه، دەم خستنە ناموسی براکەت. ئەو گەورەترین ڕیبا سوخۆریە کە بچووکەکەی تر تاوانی 36 تاوانی زیناکردنە لەگەڵ مەحاریمی خۆت، لەگەڵ دایکی خۆت. ئەمە کەم نییە برا. تەبان ڕیبا بۆ یعنی ئەم تاوانە لە ڕیبا گەورەترە، لەبەر ئینسان کە ڕیبا خوارد زەرەکەی بۆ خۆیەتی، زەرەکەی بۆ خۆیەتی. بەڵام ئەمە تۆ کەسایەتیەک تەفرتو ناکی، نایهێڵی سڕیتەوە لەسەر خەریتە و لەسەر ژیان، مافی ژیانی لێسێنیتەوە بە تەبیعی لە ناو کۆمەڵگا. وێ بەڵێ تاوانێکی ئەوەنە قورسە الله جل جلاله و ئەو حەدانەی لەسەر داناوە.